بەڵێ سە ڕۆژماوەیەکی باشە، بەڵام لە ڕاستیدا ئەو لە مەترسیەکانی ڤایرۆسەکە کەم ناکاتەوە. هەتا ئەو کاتی ڤایرۆسەکە لە جیاندا بێت، ئێمە بەردەوام دەبین لە بەرەنگاربوونەوەی. پێم وانییە هیچ وڵاتێکی تر بەگ ئێمە توانی بێتی بۆ ئەو ماوەیە سنوورەکانی بپارێزێت لە ڤایرۆسەکە. کۆڤید 19 و پەیامی پێگەیاندین کە کۆنترۆڵکردنی زۆر قورسە و پێویستە هەموو کات بە ئاگا بین.